کمیته ناوەندی حزبی دموکراتی کوردستان بداخو کەسەرێکی زۆرەوە ڕادەگەیەنێ لە کاتێکدا تێکۆشەرانی دموکرات خۆیان بۆ گرتنی یوبیلی ئەڵماس جێژنی 75 ساڵی دامەزرانی حزبەکەیان ئامادە دەکرد. ئەمڕۆ بەیانی تێکۆشەری ناوداری کوردو ئەندامی بەوەجی حزبی دموکرات کاک جەلیلی گادانی دوای نزیک بە 2.7 ملیۆنێ لەگەڵ ڤایرۆسی کۆرۆنا گیانی لەدەستدا. لەدەستدانی کاک جەلیل نەک هەر بۆ حزبی دموکرات بەڵکو بۆ هەموو بزووتنەوەی ڕزگاری خوازانەی کورد خەسارەتێکی گەورەیە. ئەو لە یەکەمین تێکۆشەرانی حزبەکەیەتی و تەمەنی تەنیا 13 ساڵ بووکە لە دەورانە زێڕینەکەی کۆماری کوردستاندا تێکەڵ بە کاروانی پڕسەروەری حزبی دموکرات بوو تا دوا هەناسەی ژیانیشی خەمی گەورەی پێشکەوتنی حزبەکەی و سەرکەوتنی بزووتنەوەی ڕزگاری خوازانەی نەتەوەکەی بوو. لە خەباتی دوور و درێژ و پڕهەوراز و نشێوی خۆی و حزبەکەیدا جەلیلی گادانی هەموو شێوەکانی خەباتی گرتە پێش و هەموو نەهامەتیەکانی لە خۆی گرت. ئەو بێجگە لە دەورانێکی کورتی تێکۆشانی ئاشکرای حزب تەواوی تەمەنی خۆی لە خەباتی نهێنی و کار لە نێو جووتیاران و زەحمەتکێشانی کوردستان زیندان و دوورخرانەوە و دەربەدەری و چەرمەسەریدا بەسەر برد. 4 جار گیراو بە هەموویەوە نزیک بە 15 ساڵ تەمەنی لە زیندانەکانی ڕێژیمی پاشایەتیدا بەسەر برد و بە دەیان جار لە ڕۆژانی خەباتی چەکدارانەدا شاهیدی بۆمباران و تۆپباران و هێرشی نیزامی هێزە دژەگەلیەکانی کۆماری ئیسلامی بوو، زۆرجار لە سنووری مەرگ گەڕایەوە. کاک جەلیلی نەمر لە حیزبەکەشیدا هەموو قۆناغەکانی بڕین. لە ئەندامەتی شانەیەکی نهێنیەوە تا بەرپرسیارەتی ئۆرگانە جۆراو جۆرەکان لە هەموو مەیدانەکاندا بەلێوە شاوەیی کاری کردو نمونەی مرۆڤێکی شێلگیر و پشوودرێژ و ماندووی نەناس بوو. بە دەیان ساڵ بوو بە ئەندامی کۆمیتەی ناوەندی حزبی دموکرات و لە سەردەمی ڕێبەرایەتی شۆڕشگێردا دەوری 7 ساڵ سکرتێری ئەو بەشە لە حزبەکەی بوو. کاک جەلیلی گادانی لە بواری کۆمەڵایەتیدا خاوەنی گەورەترین پلە و بەرینترین پەیوەندی کۆمەڵایەتی بوو. ئەو لەگەڵ چین و توێژەکانی کۆمەڵ، جووتیاران، کرێکاران، کارمەندان، بازاڕیان، نووسەران و شاعیران و سیاسەتمەداران لە پەیوەندیدا بوو. لەلای هەمووانیش ڕێز و جێگە و پێگەی تایبەتی هەبوو. لە نێو حیزب و لە نێو کۆمەڵ لە خەمی هەمواندا بوو. بە پێی دەرەتان لە خۆشی و ناخۆشی هەمواندا بەشدار بوو. بەشداری پرسەی هەمووان و لە بنسەری هەموو نەخۆشەکان بوو. سەرباری ئەوانە یار و یاوەر و غەمخۆری هەموو ئەوانە بووکە تووشی گیر و گرفتێک دەبوون و لە یارمەتی مادی و مەعنەوی بەو کەسانەی پێویستیان بە کۆمەک هەبوایە درێغی نەدەکرد. لەبەر هەمووی ئەو خەسڵەتانە لە دەستوونی کاک جەلیل کۆستی هەمووانە و هەموو بۆی بەپەرۆشن و یادی بە زیندووی ڕادەگرن. کۆمیتەی ناوەندی حزبی دموکراتی کوردستان بەو بۆنە غەمناکەوە وێڕای غەمناک بوون بە لەدەستدانی ئەو کەسایەتیە قەدرگرانە سەرخۆشی گەرمی خۆی پێشکەشی هەموو ئەندامانی بنەماڵە بەڕێزەکەی سەردەم هاوڕێ و هاوسەنگەرەکانی تێکڕای دۆست و هاوڵە بێئەژمارەکانی خەڵکی شارە قارەمان پەروەرەکەی مەهاباد و سەرانسەری کوردستان دەکاو بۆ هەمووان سەبووری و تەمەندرێژی و بۆ گیانی نەمری کاک جەلیل بە بەهەشتی بەرین و باوەشی لێبوردەی خوا داوا دەکا. کۆمیتەی ناوەندی و هەموو تێکۆشەرانی دموکرات بۆ پاداشی کاک جەلیلی گادانیش وەک تەواوی ڕێبەران و تێکۆشەرانی لەدەستچوو بە درێژەدانی ڕێگاکەیان و شەکاوە ڕاگرتنی ئاڵای خەباتەکەیان دەزانێ و جارێکی دیکە لەگەڵ گیانی کاک جەلیل و
همو شهیدان پیمان نوی دکاتوا که هتا سر دریج دری ریبازکیان بیو لو پینا ودا لحیت فیداکاری یک دریهی نکا هر لیرش دارا دگینین که به هوی بلاو بونوی پتای کورونا سرخوشی دانند ریو دوستان لرگای تورکو ملایت یکانوا هاو دردی خویان را دگینن سلاو لگیانو یادی گورتی کشری دموکرات کاک جلیلی گادانی نمری با یادو ناوی خویو برقراری با آمان جپیرو زکانی کمیته ناوندی حزبی دموکراتی کردستان 16/5/1399 هتابی برانبر با 6/8/2020 زینی